بە ناوی خوای گەورە میهرەبان قوتابیانی بەڕێز سڵاوتان لێ بێت من مامۆستا بەختیار خالد لە ئامادەی کلێڤەری ناحکومی لە وانەی کۆتایی ڕێزمانی کوردی پێتان دەگەمەوە ئەویش ئەرکی جێناوەلکاوەکان وەکو دیارخەری ناو لە ناو ڕستە لە دەرسەکانی ڕابردوو چەند بابەتێکمان خیند وەکو دیارخەری ناو دیارخەرەکانی ناومان خیند سەرەتا ناو وەکو دیارخەری ناو دواتر هاوەڵناو وەکو دیارخەری ناو دواتر جێناوی سەربەخۆمان خیند ئێستا ئاخر بابەت کە دەیخوێنین ئەویش جێناوی لکاو وەکو دیارخەری ناوە. باشە جێناوی لکاو چۆن دەبێتە دیارخەری ناو؟ ئەوە ئەو کۆمەڵانەمانەی ئاگەدار بن کۆمەڵەی یەکەم میم مان تێتان یان ئەوە لە چەند خاڵێکی دەبێتە دیارخەری ناو کۆمەڵەی دووەم میم گین یت نون کۆمەڵەی بەتاڵ نون ئەوە تەنها لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ دەبتە دیارخەری ناو و دەچێتە کۆتایی کاریش کۆمەڵەی سێیەم، میم ین یت نون ئات و یەت نون، ئەوە هیچ کات ئەرکی ناگۆڕێ، تەنها لەگەڵ کاری ڕانەبردووی بەکاردێ، ڕانەبردووی ڕاگەیاندن و ڕانەبردووی دانانی، و یەک شوێنیشی هەیە دەستە کۆتایی ڕەگی کار، ئه و نونیشمان هەیە، ئەوەش هیچ کات ئەرکی ناگۆڕێ، تەنها ئەرکی بکەرە، تەنها لە یەک یاساش بەکاردێ ئەویش داخوازی تێپەڕ و تێنەپەڕە، بئ کۆڕێکی کار کۆ جێناوی کاوی ئه و نون هەمیشە ئەرکی بکەرە، و دەچێتە چێش؟ دەچێتە کۆتایی ڕەگی کار. زۆر باشە. تەمشاکەن قوتابیان دەڵێ کۆمەڵەی یەکەم و دووەم دەبنە دیارخەری ناو باشە جێناولکاوکانی کۆمەڵەی یەکەم و دووەم دەبنە دیارخەری ناو بەبێ یاریدەی ئامرازی خستنە سەر یا واتە کاتێک جێناوی لکاو دەبێتە دیارخەری ناو پێویستی بە ئامرازی دانەپاڵ یان ئامرازی خستنە سەر یە نییە ئەگەر ناوە دیارخراوەکە بە ناوێک یان بە چەند ناوێک یان بە هاوڵناوێک دیار خرابوو ئەوا جێناوی لکاوی دیارخەری ناو دەستە کێ؟ دەستە پاش هەموو دیارخەرەکان باشە یانی دەستە ئاخیر دیارخەری زۆر چاکە چەند خاڵێکمان هەیە سەرەتا خاڵ خاڵ باسیان دەکەین خاڵی یەکەم دەڵێ گەر کاری ڕستەکە ڕابردوو ڕانەبردووی تێنەپەڕ بوو چ ڕابردوو بی چ ڕانەبردوو بی بە مەرجەک تێنەپەڕ بی ئەوە جێناولکاوەکانی کۆمەڵەی یەکەم، میمان، تێتانی یان، دەبنە دیارخەری ناو، دەچنە دوای ناوێک، ئاگەدار بن ناوەکە بکەرە. بۆ نموونە دەڵێ مامۆستاکەم ڕۆیشت. ئەگە تێبینی ئەو ڕستەی بکەین ڕۆیشت کاری ڕابردووی نزیکی ڕاگەیاندنە تێنەپەڕیشە و سادەشە. باشە ڕابردووی نزیکە تێنەپەڕیشە. مامۆستاکەم ڕۆیشت ئەگەر بیکەینە جێناوی سەربەخۆ دەڵێ مامۆستاکەی من ڕۆیشت مامۆستاکەی من یعنی من لێرە ئیشم چییە؟ لێرە چی کارەکەی ئەنجامدایە مامۆستا کارەکەی ئەنجامدایە مامۆستاکەی من ڕۆیشت من تەنها دیارخەرم لە بۆ ناوی مامۆستای مامۆستا ئەرکی چیە؟ دیارخراوە ئاگەدار بن ئەوە دیارخراو ئەوەشیان دیارخەری ناوە هەردووکیان پێکەوە دەڵێ گرێی ناویە لەبەرەوەی ڕۆیشتیە کارەکەی ئەنجامدا دەڵێن بکەرە باشە بکەرە ئەگەر ئەو ڕستەی بگۆڕین لە بۆ ڕانەبردووی تێنەپەڕ ئەگەدار بن ڕستە گۆڕین لێرەش دێتەوە ئەو ڕستەی ڕابردووە ڕابردوو نزیکە بیکە ڕانەبردوو ڕاگەیاند ڕستەکە چی لێ دێ دەبێتە مامۆستاکەم دەڕوات. واتە تەنها کاری ڕستەکەی دەگۆڕین. لەبەرئەوەی تێنەپەڕە، لە تێنەپەڕ و لە بکەر نادیاری تەنها کارەکەی دەگۆڕین. دەستکاری جێناوی لکاوی دیارخەری ناو ناکەین بە هیچ شێوازێک. مامۆستاکەم دەڕوات، بیکە جێناوی سەربەخۆ، مامۆستاکەی من دەڕوات. من دەبمە چ؟ دەبمە دیارخەر لە بۆ ناوی مامۆستای. دەتوانین بە شێوازێکی تریش بیناسینەوە. وەرە بە تەنێ میمەکەی لە ڕستەکەی لابدە. دەبتە مامۆستاکە دەڕوات. ڕستەکە واتای تێک دەچی؟ نەخێر واتای تێک ناچی. مادام تێک ناچی دەکا ئەو میمە ئەرکی دیارخەری ناوە. ئەوە ئەگە کارەکەمان ڕابردوو ڕانەبردووی تێنەپەڕ بی. یان دەڵێ مامۆستاکەم دێت بۆ سەیری پێشانگاکە. مامۆستاکەم دێت. میمی لە ڕستەکە لابدە. مامۆستاکە دێت. ڕستەکە تێک چوو؟ نەخێر تێک نەچوو. کەواتە میمەکە ئەرکی دیارخەری ناوە. مامۆستاش دیارخراوە. هەردووکیان پێکەوە گرێی ناوینە و ئەرکیان بکەرە. ئەوە سەبارەت بە ئەگەر کارەکەمان ڕابردوو ڕانەبردووی تێنەپەڕ بی. خاڵی دووەم، دەڵێ کاری ڕستەکەمان ڕابردوو ڕانەبردووی بکەر نادیار بی. باشە بکەر نادیار لە وانەی یەکەم خیندمان چۆن باس دەکرا؟ نیشانەی ڕابردووی بکەر نادیار ڕابوو. نیشانەی ڕانەبردووی بکەر نادیاریش ڕێ. باش. بۆ نمونە دەڵێ زیندانیەکانم یان زیندانیەکانمان ئازاد کران. کراوە ڕابردووی بکەر نادیارە. باشە ڕابردووی بکەر نادیارە ڕابردووی نزیکە زیندانیەکانمان ئازاد کران یعنی زیندانیەکانی ئێمە ئێمە ئەرکمان چییە دیارخەرین لە بۆ ناوی زیندانیەکان ئەگەر بیکەینە جێناوی سەربەخۆ زیندانیەکانی ئێمە ڕێک دەبێتە وانەی 15 جێناوی سربەخۆ وەکو دیارخەری ناو ئازاد کران. زیندانیەکانی ئێمە، ئێمە گۆتمان دیارخەرە لە بۆ ناوی زیندانیەکان، ئەوجە میم بی مان بی هەر کام لە جێناولکاوەکان بی ئەوانە ئەرکیان دیارخەری ناوە، ئەگەر هەر نەمانزانی ئەوانە لابە لە ڕستەکەی، دەڵێ زیندانیەکان ئازاد کران، ڕستەکە واتای تێک چوو تێک نەچوو دەکا ئەو میمە ئەرکی دیارخەری ناوە یان مانەکە دیارخەری ناوە، زیندانیەکان ئەرکی چیە؟ دیار خراوە، زیندانیەکان و میمەکە هەردووکی بەیەکەوە چی دروست کردیە دیسان گرێی ناوی دروست دەکا لەبەرئەوەی ڕا هەیە بکەر نادیارە نازانین بکەرەکە کێیە دەڵێن گرێی ناوی و ئەرکی جێگری بکەرە ئەگەر ئەو ڕستەی بکەینە ڕانەبردوو ئاگدار بن لێرەش ڕستە گۆڕین ئەگەر ئەو ڕستەی بکەینە ڕانەبردووی بکەر نادیار دەستکاری جێناوی لکاوی دیارخەری ناو ناکەین بە هیچ شێوازێک تەنها کاری ڕستەکەی دەگۆڕین دەڵێ زیندانیەکانمان ئازاد دەکرێن نیشانەی ڕابردوو گۆتمان ڕابوو ی بکەر نادیار نیشانەی ڕانەبردووش ڕێیە. زیندانیەکانمان ئازاد دەکرێن. مانی لە ڕستەکە لابدە. دەڵێ زیندانیەکان ئازاد دەکرێن. تێک دەچیتن؟ تێک ناچی. کەواتە مانەکە دیارخەری ناوە. زیندانیەکانیش دیارخراوە. هەردووکیان پێکەوە گرێی ناوینە و جێگری بکەرەیان. زۆر باش. ئەوەشیان کاری ڕانەبردووی ڕاگەیاندنە و بکەر نادیاریش. ئەوە سەبارەت بە خاڵی دووەم. خاڵی سێیەم دەڵێ گەر کاری ڕستەکە ڕانەبردووی تێپەڕ بی. ڕانەبردووەکی تێپەڕ بی. ئاگادار بن. کاری ڕستەکە ڕانەبردووی تێپەڕ بی ئەوە دیسان جێناولکاوەکانی کۆمەڵەی یەکەم، میمان، تئتان، ییان، دەبنە دیارخەری ناو، دەچنە دوای ناوێک، ناوەکە یان دەجار بکەرە یان دەجار بەرکارە بە گوێرەی ڕستەکەی. بۆ نموونە دەڵێ کتێبخانەی شارەکەم نۆژەن دەکەنەوە. کێ؟ ئەوان. ئەو نوونە، بکەرە. کتێبخانەی شارەکەم یانی شارەکەی من کتێبخانەی شارەکەی من ئەوەش لێرە گرێی دروست دەکا ئاگادار بن ئەو میمە ئەرکی چییە دیارخەری ناوە باشە ئەگەر هەر نەمانزانی گۆتمان لای دەبین دەڵێن کتێبخانەی شارەکە نۆژەن دەکەنەوە ڕستەکە واتای تێک ناچی کەواتە ئەوە دیارخەری ناو کتێبخانەی شارەکەش گرێی ناوی و دیارخراوە کارەکەشمان لە چ ڕێژەکە ڕانەبردووی ڕاگەیاندنە نونەکەش جێنالکاوە بۆ کەسی سێیەمی کۆ و بکەریشە. زۆر باش. یان دەڵێ چی؟ بەیانی گۆرانیە نوێیەکەم تۆمار دەکەم. ئاگەدار بن گۆرانیە نوێیەکە. لێرە ناو بە چ دیارخراوە؟ بە هاوەڵناو. باشە؟ بە هاوەڵناو دیارخراوە لە شێوەی ناسراوی. ئەو ئه ئامراز دانەپاڵە. یاکەی بینیان ئەم ناوبەندە. ئەگە گۆتی گۆرانیەکە ناوێکی چیە؟ دەڵێی ناوێکی تاکی ناسراوە. تەمەشای چێن دەردەکەین؟ تەمەشای دوای هاوەڵناوەکەی دەکەین. با بزانین ئەو میمە ئەرکی چیە ئەو میمە ئەرکی چیە؟ بەیانی گۆرانیە نوێیەکەم تۆمار دەکەم بەیانی گۆرانیە نوێیەکەی خۆم تۆمار دەکەم ئەو میمە دەڵێی ئەرکی دیارخەری ناوە دیارخەری چ ناوەکە گۆرانیە نوێیەکەیە تۆمار دەکەم چ ڕێژەکە ڕانەبردووی ڕاگەیاندنە لە سەرەتای باسم کە لە ڕانەبردووی کۆمەڵەی سێم هەردەم ئەرکی بکەرە کەواتە ئەو میمە ئەرکی دەبتە چ دەبتە بکەر ئەوە سەبارەت بە ئەگەر کارەکەمان ڕانەبردووی تێپەڕ بی زۆر باش. خاڵێکی ترمان هەیە دەڵێ ئەگەر کاری ڕستەکە داخوازی تێپەڕ یان تێنەپەڕ بی. لە کاری داخوازی ئەگەر کارەکەمان داخوازی بوو جێناولکاوەکانی کۆمەڵەی یەکەم میمان تئتان ی یان ئاگادار بن لە بابەتی بەرکار و لە بابەتی تەواوکەری بەیاریدە چار جێناو بەکاردەهات وەکو بەرکار چار جێناویش بەکاردەهات وەکو تەواوکەری بەیاریدە ت و تانی وەرنەدەگرت بەڵام لێرە وەکو دیارخەری ناو هەر شەشیان بەکاردێن کێشەیان نییە دەبنە دیارخەری ناو دەچنە دوای ناوێک ناوەکە بەرکارە و ئەگە تێپەڕ بی ئەگە تێنەپەڕیش بی دەگۆڕێ زۆر جار ناوەکە بەرکارە زۆر جار لە تێپەڕی عەفوەن بەرکارە لە تێنەپەڕیش زۆر جار دەبتە تەواوکەری بارد بۆ نمونە دەڵێ لە ژوورەکەم بنوو یعنی تۆ لە ژوورەکەی من بنوو کوا تۆ دەرنەکەوتوو ئه بکەرەکەمان دەرنەکەوت لەبەر چ لە داخوازی باسمان کە گوتمان گەڕ چکار کۆتایی بە یەکێک لە بزوێنەکان هاتبێ ئەوە بکەرەکەمان دەرناکەوێ لێرە بکەرەکە دەرنەکەتیە لە ژوورەکەی من ژوورەکەی من من ئیشم چییە دیارخەری ناوی ژوورەکەی مە ئەوە دیارخەرە ئاگدار بە ژوور ئەرکی چیە دیار خراوە ژوورەکە و میمەکە هەردووکی گرێی ناویە لەبەرەوەی لێی لە پێش ئامراز پەیوەندی دەڵێن تەواوکەری بە یاریدەیە باشە ژوورەکە و میمەکە هەردووکی گرێی ناوی و تەواوکەری بە یاریدەیە یان نمونەشتر دەڵێ جلەکانم بشۆ باشە جلەکانم بشۆ میمی لە ڕستەکە لا بدە دەبتە جلەکان بشۆ ڕستەکە تێک دەچی نەخێر تێک ناچی کەواتە ئەو میمە ئەرکی چیە دیارخەری ناوە جلەکان چیە دیارخراوە جلەکان و میمەکە هەردووکیان پێکەوە چیان دروست کردیە؟ گرێی ناوی و ئەرکیان بەرکارە. بشۆ لە چ ڕێژەکدایە؟ داخوازیە. کوا بکەری ئەو ڕستەی؟ دیسان بکەرەکەی ئه بەڵام دەرنەکەتیە. لەبەر چ؟ لەبەرئەوەی ڕێکی کارەکەمان کۆتایی بە بزوێنی ئۆ هاتیە. نمونەکی تر، دەڵێ پەیامەکەم بگەینن بە هاوڵاتیان. پەیامەکەم بگەینن. یان پەیامەکەمان بگەین پەیامەکەت بگەینن ئەوە میم و مانەکەی لابە دەبتە پەیامەکە بگەینن پەیامەکەی من ها من ئیشم چییە؟ دیارخەری ناوی پەیامەکەیمە. کەواتە میمەکە و مانەکە یان هەر هەموو جێناوەکان ئەرکیان دیارخەری ناوە، پەیامەکە دیار خراوە. پەیامەکە و میمەکە گرێی ناویە و ئەرکی لێرە بەرکارە لەبەرئەوەی کارەکەمان داخوازی تێپەڕە. زۆر باشە قوتابیان. خاڵێکی ترمان هەیە دەڵێ ئەگەر کاری ڕستەکە ڕابردووی تێپەڕ بێ، ڕابردووی تێپەڕ گرنگە، بە دوو شێواز بەکاردێ، واتە دوو کۆمەڵە بەکاردێ، کۆمەڵەی یەکەم و دووەمیش بەکاردێ. دەڵێ گەر کارەکە ڕابردووی تێپەڕ بێ چ سادە بی چ ناسادە بی واتە داڕژاو و لێکدراو بی ئەوا جێناولکاوەکان دەبنە دیارخەری ناو بە دوو شێوە واتە دوو کۆمەڵە دەبتێ ئاگەدار بن هەم کۆمەڵەی یەکەم بەکاردێ هەمیش کۆمەڵەی دووەم بەکاردێ بەس ئاگەدار بن کۆمەڵەی یەکەم لێرە دەچێتە چێ دەچنە دوای ناوێک ناوەکە بەرکارە ئەوە کۆمەڵەی یەکەم دەچنە چێ دوای ناوێک ئەدی کۆمەڵەی دووەم دەستە چیە ئاگەداربە هیچ حالەتێکی وامان نەبوو بچتە کۆتایی کار تەنها کۆمەڵەی دووەم لە ڕابردووی تێپەڕ دەستە چێ کۆتایی کار پرسیار لۆ دێتەوە کەی جێناوی لکاوی دیارخەری ناو دەچێتە کۆتایی کار دەری کۆمەڵەی دووەم لەگەڵ چ کارەکی لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ باشە کۆمەڵەی دووەم لە ڕابردووی تێپەڕ یان بە کۆمەڵەی دووەمت دەداتێ میم یینیتن کۆمەڵەی بەتاڵن کەی وەکو دیارخەری ناو بەکاردێن دیسان دەڵێ لەگەڵ ڕابردووی تێپەڕ یان پرسیار لێ دیتەوە کەی جێناوی لکاوی دیارخەری ناو لە کەس سێیەمی تاک دەرناکەوێ دیسان لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ باش ئێستا نمونەمان هینایتەوە لە بۆ کۆمەڵەی یەکەم گۆتمان دەچێتە چێ دوای ناوێک ناوەکەش بەرکارە نامەکەتم گەیاند ئەگەر بیکەینە جێناوی سەربەخۆ دەڵێ من نامەکەی تۆم گەیاند چێ ئیشەکەی کردیە من من بکەرم چم کردیە نامەی تۆم گەیاندە نامەی تۆ تۆ ئیشت چیە تۆ دیارخەری ناوی نامەی یعنی تاکە دیارخەرە میمەکەش بکەر بوو نامەکەش دیارخراوە نامەکە و تەئەکە گرێی ناویە و بەرکارە باشە دەتوانین بە شێوازش تکە یان تێبینیەکمان نووسە دەڵێ هەر کاتێک دوو جێناوی لکاوی کۆمەڵەی یەکەم لە شەش جێناوە لکاوای میممان تئتانی یان دوانیان پێکەوە لە چێ هاتن لە دوای ناوێک هاتن ئاگەدار بە لە ناو کار نا لە دوای ناوێک هاتن ئەوەی کە یەکەم جار دێ ئەوەی کە یەکەم جار دێ ئەوە لێرە ئاماژەمان پێدایە ئەوەی یەکەم جار دێ دیارخەری ناوە ئەوەی دووەم جار دێ بکەرە ئێستا نامەکەتم گەیاند تا و میم هەردووکیان کۆمەڵەی یەکەمە کامیان یەکەم جار هاتیە تاکە تاکە دیارخەرە میمەکەش بکەرە باشە ئەو لێرەش ئاماژەمان پێدایە تاکە دیارخەرە و میمەکەش بکەرە یان دەڵێ چی پێنووسە سەوزەکەتم برد یعنی من پێنووسە سەوزەکەی تۆم برد من بکەرم تۆش دیارخەری باشە ئەگەر بەو شێوازەش نەزانی تەمشا بکەین لە دوای ناوەکەی دوو جێناوی کۆمەڵەی یەکەم هاتیە کامیان یەکەم جار هاتیە تاکە هاتیە تاکە دیارخەرە و میمەکەش بکەرە ئەوە سەبارەت بە لقی ئەلف کە کۆمەڵەی یەکەم بەکاردێت دەچینە سەر کۆمەڵەی دووەم کە یەکەم جارە بەکاردێ لە هیچ کارێکی بەکار نهاتبوو کۆمەڵەی دووەم لەگەڵ چ کارێکی بەکاردێ ئەویش هەر ڕابردووی تێپەڕە میم مین یت نون کۆمەڵەی بەتاڵ نون دەبنە دیارخەری ناو ئاگەدار بە دەستە کێ کۆتایی کار کۆمەڵەی دووەم دەچنە کۆتای کار. بۆنمونە دەبتە نامەکەم گەیاندیت یەعنی من نامەکەی تۆم گەیاند. دیسان میمەکە بکەرە یتەکە دیارخەری ناوە میمەکەش بکەرە. ئەگەر ئەوهاشت نەزانی دیسان میمەکەی لابە دەبتە نامەکە گەیاندیت ڕستەکەی تێک دەدا میمەکە کەواتە میمەکە بکەرە یتی لابە دیارخەری ناو دائیمەن لە واتای لە ڕستە تێک نادا. دەبتە نامەکەم گەیاند واتای ڕستەکەی تێک نەچوو کەواتە یتەکە دیارخەری ناوە. یان پێنووسە سەوزەکەم بردیت. من پێنووسە سەوزەکەی تۆم برد. تۆ ئەرکت چیە؟ دیارخەری ناوی. زۆر باش. ئاگدار بن قوتابیان زۆر جاران لقی ئەلف و باء تێکەڵاو دەکات لە ڕابردووی تێپەڕ کۆمەڵەی یەکەمی دایە دەڵێ بگۆڕە بۆ کۆمەڵەی دووەم یان بە پێچەوانەوە. تەمەشا. پەیامەکەی گەیاندین. یانی ئەو پەیامەکەی ئێمەی گەیاند باشە ئەو پەیامەکەی ئێمەی گەیاند ئەو بکەرە یا ئەکە بکەرە ئێمەش ئەرکمان چیە دیارخەری ناوی پەیامەکەینە ئەو ڕستەی دایتە تو دەڵێ ئەگەر یینی بکەینە تا یان بیکەینە مان باشە بیکە کۆمەڵەی یەکەم دەچێتە چێ دەڵێ دەچێتە دوای ناوەکەی ئێرە باشە دەبتە چی پەیامەکە ئەگەر بیکەینە مان نی گەیاند پەیامەکەمان گەیاند بۆ لقی ئەلف کۆمەڵەی یەکەم چوە چێ چوە دوای ناوەکەی. واتە پێش بکەرەکەی ئاگدار بە نابی بخەیتە دوای بکەرەکەی دەبی بخەیتە پێش بکەرەکە چونکە گوتمان ئەگەر دوو جێناوی کۆمەڵەی یەکەم هات پێکەوە لە تەنیشت یەک یەکەم دیارخەرە و دووەم بکەرە ئەوە دەڵێ دیارخەری ناوەکەم لۆ بکە کۆمەڵەی یەکەم دەچێتە چێ دەڵێ دەچێتە دوای ناوەکەی یان نمونەکی تر جلەکانتم شوشت ئەگەر ئەو ڕستەت بداتێ دەڵێ ئەگەر تئی بکەینە یت بیکەینە کۆمەڵەی دووەم ڕستەکە چی لێ دێ؟ ئەو تئ لە دوای جلەکانە کە ئەرکی دیارخەری ناوە، بیکەینە کۆمەڵەی دووەم دەبێتە چی؟ دەبتە جلەکانم شوشتیت. چوە چێن دەرێ جێناو لکاو دیارخەری ناوەکە دەچێتە کۆتای کات. بۆچی ئەوهایە؟ چونکە کارەکەمان ڕابردووی تێپەڕە بەس لە ڕابردووی تێپەڕ دوو کۆمەڵە بەکاردێ لە هیچ خاڵەکانی تر دوو کۆمەڵە بەکارنایەتن ئەوە سەبارەت بە ئەگەر کارەکەمان ڕابردووی تێپەڕ بێت چەند تێبینیەکمان هەیە دەڵێت جێناوی لکاوی دیارخەری ناو جێناوی لکاوی دیارخەری ناو بۆ کەسی سێیەمی تاک لە ڕستەدا دەرناکەوێت ئەگەر کاری ڕستەکە چ بێ ڕابردووی تێپەڕ بێت بۆ نمونە دەڵێ پێنووسە سەوزەکەم برد یعنی من پێنووسە سەوزەکەی ئەوم برد کوا ئەو ئەو دەرنەکەوتووە لەبەر چ؟ چونکە کارەکەمان ڕابردووی تێپەڕە، لە ڕابردووی تێپەڕ دەگونجێ جێناوی لکاوی دیارخەری ناو دەرنەکەوێ. ئەوە یەک. دوو، جێناوی لکاوی دیارخەری ناو دەستە کۆتایی کار. کام کۆمەڵە؟ کۆمەڵەی دووەم. لەگەڵ چ کارێک؟ لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ. بەس کۆمەڵەی دووەم لە ڕابردووی تێپەڕ بەکاردێ و شوێنەکەشی دەچێتە چێ؟ کۆتایی کار. تێبینێکی ترمان هەیە ئاخیر شت، دەڵێ ئەگەر جێناوی لکاو بوو بە دیارخەری ناو، ئەوا هیچ وشەیەکی تر نابێتە دیارخەری ناو. کاتێک جێناوەکی لکاو دەبتە دیارخەری ناو، هیچ وشەیەکی تکەی وەکوو دیارخەر قبووڵ نییە. بۆچی؟ دەڵێ چونکە دەبێتە هۆی تێکچوونی داڕشتنی ڕستەکە و شێواندنی واتاکەی. بۆ نموونە دەڵێ پەنجەرەکەمان خانووەکە گەورەیە، ئەو ڕستەی دایکت. پەنجەرەکەمان خانووەکە گەورەیە. بۆچی ئەو ڕستەیە دروست نییە؟ بۆ دروست نییە؟ تەمەشا بکەن ئەگەر ئەسڵی ئەو ڕستەی بزانین چۆن بووە دەڵێ پەنجەرەکەمان گەورەیە باشە پەنجەرەکەمان گەورەیە سەرەتا با بزانین ئەو جێناوی لکاوی مانە ئەرکی چییە پەنجەرەکەی ئێمە گەورەیە ئێمە ئێمە بووینە چ دیارخەری ناوی پەنجەرەی بە شێوازێک شتکە مانەکەی لە ڕستەکەی لابدە دەبتە پەنجەرەکە گەورەیە ڕستەکە واتای تێک ناچی کەواتە مانەکە ئەرکی چیە دیارخەری ناوە پەنجەرەش دیارخراوە هەردووکی پێکەوە گرێی ناویەوە ئەلێرە نیهادە دەڵێ هەر کاتێک ئێستامان گوتمان ئەرکی چیە دیارخەری ناوە هەر کاتێک جێناوی لکاو بوو بە دیارخەری ناو ئێستا ئەو مانە بوویتە دیارخەری ناوی پەنجەرەی هیچ وشەکی لە پاشە خۆی وەکو دیارخەر قبوڵ نییە یعنی لێرە خانووەکە زیادەیە نابی تێدابی لەبەر چ؟ لەبەرئەوەی دەبێتە هۆی شێواندنی واتای ڕستەکەی. پەنجەرەکەمان گەورەیە، نابی لە پاشە خۆی هیچ وشەیەکی تر وەربگری. یا نموونەیەکی تر، دەڵێ مامۆستام فیزیا هاتووە، ئەگەر فیزیایەکەی لابەین، دەبتە مامۆستام هاتووە. میمی بە تەنێ لابە، مامۆستا هاتووە، ڕستەکە واتای تێک ناچی، کەواتە ئەو میمە دیارخەری ناوە. بە شێوازێکی کە بیکە جێناوی سەربەخۆ، مامۆستای من هاتووە. من ئیشم چیە؟ دیارخەری ناوی مامۆستایەکەیمە. مامۆستا ئەرکی چیە؟ دیارخراوە. ئەوەش دیارخەرە. هەردووکیان گرێی ناوینە و لێرە لە برۆی هاتووە کارەکەی ئەنجامدایە بکەرە. فیزیایەکەمان لادا. دەڵێ هەر کاتەک جێناوی لکاو، ئێستا ئەو میمە گۆتمان دیارخەرە، جێناوی لکاو بوو بە دیارخەری ناو، هیچ وشەکی تر وەکوو دیارخەر قبووڵ ناکات، چونکە دەبێتە هۆی شێواندنی ڕستەکە و تێکچوونی واتاکەی. زۆر باشە قوتابیان ئەوە سەبارەت بە ئاخر وانەی ڕێزمانی کوردی جێناوی لکاو وەکو دیارخەری ناو هیوادارم سوودم پێ گەیاندبن هیوای سەرکەوتنتان بۆ دەخوازم زۆر سوپاس سەرکەوتوو بن.